وتمان کاکە ئەم ڕەسمە تۆ فەرقەکە لەگەڵ تۆ یا تۆنی؟ وتی ئەوە من دوو ژنم هەیە، پیر بوومە و دوێنێ کاتژمێر تقریبا 4:20 دقیقە کەم بوو ئەم سیارەی هاتە معرض، ئەم نفس الشخص بوو هێنایە معرض. لەوێ تر معاملەیەکمان کرد لەگەڵ لە 102 وەرەقەوە هێنامانە سەر 40 وەرەقە، برمانە لە فەحسەکە. لە فەحسەکە وتمان ئەوە چەند شتێکی تیا، یەک دوو گەڵایەکی بۆمان شکاند. لە دوای ئەوە وتمان کاکە ساحب سەنیومانێ، وتی بەناو خۆمەوە دەری کرد تەی سەکن فۆرم بایعی تەی هەموو شتەکانی پێ بوو، ئەوراق کاملی پێ بوو. وتی بەناو خۆمەوە، وتمان کاکە ئەم ڕەسمە تۆ فەرقەکە لەگەڵ تۆ یا تۆنی؟ وتی ئەوە من دوو ژنم هەیە، پیر بوومە و پێشتر گەنج بوومە، ئێستاکانە پیر بوومە و خۆم. وتمان کاکە وەڵڵا خۆت نی. ئێمە بەچی ڕێمان لێگر؟ وتمان ناو دایکت چییە؟ لە هەوێکەی نووسراوە تەبعەن. وتمان ناو دایکت چییە؟ وەڵا دەستی دایە بانشان. ئەو برادەرم لەگەڵا بوو، وتی کاکە دایکم مەکڕن یان سیارەکەم لێکڕنەوە، هەر نەمفرۆشت. لێیدا ڕۆیی کابرا. منیش یەکسەر جەماعەت کۆمیتەی خۆمان ئاگادار کردەوە لە فەیلەق. کەسێکی دیکەشی لەگەڵا بوو؟ نا نانا، کەسی لەگەڵا نەبوو لەو کاتەیە. لەو بەس ئێمە خەڵکمان معرەسیەکان خۆمان برادەر لەگە بێکەوە بووین، بەڵێ لەوێ لە فەحسەکەیە. تر جەماعەت فەیلەقمان ئاگادار کردەوە، کۆمیتەوتمان بە حەقەت من ڕقم ڕەحمەتی مام عەلیم لا نەبوو، بۆ کۆمیتەی خۆمان کردمانە. تر کۆمیتە وتی وەڵای کاکە بۆ تەکسی دەرچووە و مۆبایلشی داخرا. وتمان کاکە سیارەکەی لە معرەزەوە مەزات ئەکرێ سیارەکەی. نزیکەی کاتژمێر چەند بوو هێنانە معرەز؟ سەعات تقریبا 4:10 دقیقە، چارەگێک کەم بوو 4. بەڵێ. دوای ئێوە لە دوای من عینەن جەماعەت تقریبا معرەسیەکان خەڵکێکی گەلە زۆرتر عینەن بردبووی فەحسەوە، عینەن نەیان کڕی بوو، بەڵام کۆتا هینەکەی 7 چارە کەمی ئێوارە لە معرەز دەرەچێ کابرا ئەڕوا. بەڵێ.